نوسینگی پارێزگای هەڵەبجەی دەستگای خێرخوازی بەخشین هەستا بە زیندووکردنەوەی سونەتی قوربانی کردن و 25 سەرئاژەڵی گەورە و بچووکیان سەربڕی. سواز بەخوا لە درێژەی هەڵمەتی قوربانی کردن وە دەستگای خێرخوازی بەخشین ئێمەش ئەمڕۆ وەک نوسینگی بەخشین لە هەڵەبجە هەستاین بە ئەنجامدانی قوربانی لە ڕێگەی خێرخوازانەوە ئەلحەمدوللا کە کورسی خەمتمانیەک پێیان داوین قوربانیەکانی خۆیان بە ئێمە داوە. ئێمەش بە ئامانەتەوە بە شێوازێکی شەرعی و تەندروستانە قوربانیەکانمان ئەنجام داوە و لەگەڵ ڕێگەی خۆمانەوە قوربانیەکان بە ئامانەتەوە دەگەێنین بەو کەسانەی کە ناوێن لە لامان هەیە لە خەڵکی هەژار و کەم دەرامەت و مناڵانی بێباوە. بەخشین تاوا بەڕێکاری تەندروستی و شەرعی و پابەندی بە ڕێنمایە تەندروستیەکان قوربانیەکان ئەنجام دەدات و پاشان لە ڕێگەی پشکەوە بەسەر هەژاران و ماڵە بێسەرپەرشت و بێباوکەکاندا دابەشی دەکات. ئێمە ئەم گۆشتانە لە دوای ئەوەی کە لە ڕێگەی خێرخوازانەوە دابین کرا و گەشتە دەستی نووسنگەکەمان. نووسنگەکەشمان بە شێوازێکی تەندروست لە ڕێگەی کوشتارگای هەڵەبجەوە شتەکانمان ئامادە کردووە. ئینشاڵا لێرە لەم شوێنە بە شێوازی ڕێکارێکی تەندروست ئامادەی دەکەین و دەگەین دەستی کەم دەرامەتان و هەژارانی سنوورەکە کەم هەتیوان بێسەرپەرشتان ئەو خەڵکانی کە لەم سنووران مستەحەقن ئینشاڵا بە شێوازێکی تەندروست دەگەینە دەستیان. خێرخوازان لە سەرتاسەری هەرێمی کوردستان بەخشینیان هەڵبژاردووە تا قوربانیەکانیان بۆ ئەنجام بدات. بە ڕێگەیەکی دادپەروەرانە و شەرعی دابەشی دەکات و گۆشتی قوربانیەکانیش لە پارێزگای هەڵەبجا بەسەر 500 ماڵدا دابەشکرا. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.